یەکەکانی هەفتەی هێزی پێشمەرگەی کوردستان بە مەبەستی بەشداریکردن لە ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی شاری موسڵ با تەواوی چەک و جەباخانە و تانک و زرێپۆشەوە لە سنووری میحوەری غازل و گوندەکانی کاکەی جێگیرکران و لە چاوەڕوانی فەرمانی هێرشکردن دەبن. بە مەبەستی بەشداریکردن لە پرۆسی ئازادکردنەوەی شاری موسڵ، یەکەکانی هەفتەی پشتیوانی دووی هێزی پێشمەرگەی کوردستان بەرەودەوەری کاکەییەکان و محوەری خازر بەڕێکەوتن. بە ئامادەبوونی زەماوەرێکی زۆری ئەو سنوورە پێشوازیان لێکرا. بەرەو پیری گوندەکانی برا کاکەییەکان و برا ئێزیدیەکان دێن لە مەنتیقەی وەردەک و ئەمڕۆ هێزێکی گەلە زۆر بەدەبابە بم بە هێزێک بە تۆپخانە کامل یەکەی سەد و یەک گەیشتنە میوەرەکانی غازر، ئەمەش پشتوانێکی گەورەیە بۆ ئێمەی کورد. خۆمانیش ئێستا هەر لەگەروانین کە وان دواتێ نەگەن کە ئێستامە لەگەروانین، بۆیە ئەمە هاتین کە خۆشی خۆمان دەربرین بەرامبەرەوان کە مە پێشوازیمان لێکرد. و دیارە بە حەقیقەت یەکێتی نیشتیمانی کوردستان جێی خۆیان کردووتەوە لە ناودلی ئەڵخەڵ ئەو خەڵکە، بۆیە ئەو جەماوەرە بە هەموو چیری توێژەکانەوە پێشوازیان لە یەکێتی نیشتیمانی کوردستان کرد. ئەفسەر و پێشمەرگەکانی یەکەکانی هەفتەی هێزی پێشمەرگەی کوردستان ڕایانگەیاند هیچ جیاوازیەک لە سنووری خاشی کوردستان بەدی ناکرێت و ئامادەن بە ڕوح و گیانیان لەو پێناوە قوربانی بدەن. هاوڵاتیانیش بە زۆش و خرۆشەوە هاتنە سەر شەقام و پێشوازیان کرد لەو هێزەی ڕەوانەکراوە. ئێمە وەکو هێزەکانی پشتیوانی دوو سەرب هێزەکانی هەفتە بەشداری ئەکرد لە ئازادکردنەوەی پارێزگای موسڵ بە خۆشحاڵیەوە فەرمانێکی سەرەوە بۆمان هاتووە و بەشداریەکە زۆر بەخۆشحاڵەکە. هەست بە ئاسودەیەکی زۆر ئەکەین لەبەرەوەی بە ئەرکێکی خۆمان ێزانی بەڕاستیەکەی. وەرەی داعش وەرەی ڕووخاوە هیچ وەرەیەکی نییە، تەنهاوەیە بتوانێت هەنێ بۆمب و تەقەمەنی دانێژین، هیچ وەرەیەکی نییە، ناتوانێت بەرگری بکا بەرامبەر هێزی پێشمەرگا. بە پێخۆشحاڵیە توینەوە بە شەکرەخای کوردستان نەبڕاوەشە. ئینشاڵا بە دەست و بازێزی پێشمەرگە هەموو ڕزگارەکەین، هەموو ناوچەکان. ئەرک و واجبە هەموو پێشمەرگەیەکی کوردستان لە هەر پارچەیەک پێویستی بێ سەلمانوشمانە، ئەوە خەڵکمان چۆتە کۆبانی پێشمەرگەمان. ئەوەش بەڵگەی ئەوەیە کە پێشمەرگەی کوردستانی لە هەر پارچەیەکی کوردستان پێویستیان بە ئێمە بێ ئامادەین بە ڕۆح و بە جان دیفاع لەم خاکەکەی. یەکەکانی هەفتەی هێزی پێشمەرگەی کوردستان ئەمڕۆ بەڕێکەوتن بۆ شاروی موسڵ و بە مەبەستی ڕزگارکردنەوەی ئەو شارە. وەکو پێشمەرگە و ئاسانی ئەو یەکەیەش پێیان وتین کوردستان هەر کوردستانە و لە هەر شوێنێک پێویست بکاتن ئەوان ئامادەن بە ڕوح و بە گیان بەرگری تیادا بکەن. قارەمان قادر، کەناڵی ئاسمانی کەرکووک، سنووری ناحیەی گەڵک.